سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش خۆشحاڵم لە بەرنامەیەکی دیکەی ڕێگا بەوی ئەزیز شاد دەبمەوە میوانی ئەم جارەی بەرنامەکەم سەیوان عەبدوڵایە سەرۆکی یانەی ئاسمانی هەڵەبجە لەم بەرنامەیەدا جیاواز لە بەرنامەکانی تر باس لە وەرزشە ئاسمانیەکان لە پارێزگای هەڵەبجە دەکەین کاک سەیوان زۆر بەخێر بێیت زۆر سپاس دەستان سەلامەت بی با من لە ئەوڵی بەرنامەکە ئەوە بڵێم ڕاستە خۆم جێگری سەرۆکی یانەی ئاسمانی هەڵەبجەم بەڵام ئەمڕۆک و پێشکەشکار لەگەڵ بەڕێزتا بم لەم بەرنامەیە خۆشحاڵ بووم. سەلامەت بی زۆر سپاس زۆر بەخێر بێ بۆ بەرنامەی ڕێگا زۆر سپاس دەستان خۆش بێ. سەلامەت بی ڕێگاکەی تۆ دەبینین لە بابەتی وەرزشە ئاسمانەکان و دواتر دێمە سەر بابەتی یانەی ئاسمانی هەڵەبجە بەس لە کار و چالاکیەکانی ئاسمانی هەڵەبجەکەین سەرتا پێم خۆشە بزانم چۆن ئەم وەرزشت هەڵبژارد خۆتە زانی وەرزشی پاراگلایدەر وەرزشێکی جیاوازە و پڕ مەترسی و سەرکێشیە تەبعەن کوڕ تۆزێ خۆی سەرکێشە ئەم سەرکێشەیشە گەڕێتەوە بۆ مناڵیان خەونێکی مناڵی بووە بە مناڵی ماکێتێکی بچووکمان لە پەڕەشوت دروستە کرد سوپاس بۆ خوا کە دەیەفڕینە لا هیچ کامان سا زیندوو نایبووین بەڵام سەری نەگر بەڵام ئەو خەونە هەرمایەوە و چوین بە دوایە تا ئینشەڵا پێگەشین و دەگەشین ئەم ڕۆژ. لەشت ساغ بێت کەواتە لە مناڵیەوە خەونت هەبوو کە بە ئاسمان بفڕیت و ئەم وەرزشەت هەڵبژارد تەبعەن بەڵێ. زۆر باشە زۆرینە پێیان وایە وەرزشی پاراگلایدەر وەرزشێکی پڕ مەترسیە و مەترسیدارە بەڵانەی کە یاریەکەی پێ دەکرێت تا چەند سەلامەت و تەندروستە؟ لە ڕووی وەرزشەکەەوە هیچ وەرزشێک نییە بڵێ مەترسی نەبێ حتا تۆپی پێ و پاسکیل سواری و هەموو وەرزشەکان بەشی خۆی بە ئوسوڵێن نێکەی تووشی مەترسیە بی بەڵام لە ڕووی خودی جودی یارەکە نا بڵێن باڵەکە کە تۆ پرسیارەکەی لە من باڵەکە بە کۆمەڵە باڵ کە دروستێک لە کۆمەڵە شەریکات معتەرفی جیانە کە بە کۆمەڵی سیستمی safety و سەلامەتیا تێپەڕێت تا مۆڵەت پێدرێ و وەرەگیرێت و ئەفرۆشێت ئەم باڵانە بەپێی ئاستەکانی A و B و C کە هەمانە A یەکەی کەس بۆ کەسانی سەرەتایە تەواو تەواو سەلامەت. زۆر باشە کەواتە ئەو باڵانەی کە فڕینی پێکرێوانش ئاستیان هەیە یان یاریزان ئاستەکەی دیاری کراوە؟ تەبعەن ئەو کەسەی وەکو من بە شێوەیەکی خۆمانەتر بە ئێوە بڵێم چۆنە ئاستەکە بڵین A B C بەم شێوە دیاریکردن A بۆ ئەو کەسەیە کە سەرەتا فێرە یا باڵێکی سەلامەتە B بۆ کەسێک ساڵێک یا C بۆ کەسێک دوو سێ چەند ساڵێک خەریک بێ. زۆر باشە کەش و هەوا کاریگەری تەواوی لەسەر وەرزشی پاراگلایدەر هەیە چونکە هەموو ڕۆژێک یاخود هەموو وەرزێک گونجاو نییە بۆ فڕین ئێوە چۆن دەزانن کە ئەمڕۆ گونجاوە بۆ فڕین یان کەش و هەوای ئەمڕۆ لەبارە بۆ یاریزانەکان فڕینی خۆیان ئەنجام بەن؟ خۆی سەداسەد کەشوهەوا هەموو کارەکەی ئێمەیە بە کەشەوە ئەڕات بۆ مەسلەی پێشبینی کەشوهەوا ئێمە لە سایتەکانەوە کۆمەڵێ ئەم خولانە کە یەکێ نوێ و کەسە شارەزای کەشوهەوا بێ لێی بزانێ هیچ نەبێ شتێکی لێ بزانێ ئەو ڕۆژانەی کە هەر لە بنەچەی ڕۆژەکەوە کە ئەزانی بارانە یا ڕەشەبایە تۆ ناچی بۆ فڕین بڕیار لە سەر ڕۆژێکی خۆش و کە جەوێکی خۆر بێ و کەمترین هەوری هەبێ. یانی ئیتر ئەبێ شارەزایەکی باشی کەش ناسیش بن یاریزانەکان زۆر باشە دێمە سەر یانەی ئاسمانی هەڵەبجە ئەم یانەیە ساڵی چەند دامەزرا و چۆن بڕیارتان ناکە ئەم یانەیە دابمەزرێنن ئەم یانە دامەزرانی سەرەتاکەی گرێتەوە بۆ 2015 2015 دەست پێکرا 2016 مۆڵەتی فەڕمی لە بەڕێوەبەرایەتی گشتی وەرزش و وەزارەتی ڕۆشنبیر و لاوان وەرگرت و تا ئێستا بەردەوام. زۆر باشە وەک سەرۆکی یانەکە چۆن ئەڕواننە سروشتی هەڵەبجە چیاکانی هەڵەبجە هەمویان گونجاون بۆ فڕین و تەنانەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاستیش ئێمە با بڵین هەڵەبجە شوێنەکەی گونجاوە بۆ فڕین ئەزانی مەسلەی هەڵەبجە ئەتوان بڵێم لە ئێراقا نەک لە ئێراق لە وڵاتانی چواردەوری ئێراق باشترین شوێنە بۆ فڕین بە تایبەتی ئێمە شوێنێکمان هەیە بە ناوی سایتی باڵان بوو ئەم شوێنە ئەمە نەگونجاوە ئەوە نە لەبارە هەم بۆ پاڵەوانێتی هەم بۆ فڕین جگە لە وڵاتی تورکیا هیچ وڵاتێکی چواردەوری دراوسێمان شوێنێکی ئەوە گونجاوی نییە بەڵام بۆ مەسلەی فڕین بەڵێ شوێنی باشتریشمان هەیە بڵێن ئێمە خورماڵمان هەیە سایتی خورماڵمان هەیە شنورێمان هەیە شوێنی باشمان هەیە بۆ فڕین هەم لە ڕووی جوانیەکەیوە هەم لە ڕووی گەشت و گوزاریەکەیوە بەڕاستی زۆر مەلا خەڵکی خوارەوەی ئێراق حەزیان لێیە بێنە ئێرە چالاکی بکەن و بفڕن و سەردانمان بکەن و و ئیستفادەیەکیشی بۆ شارەکە هەبێ. زۆر باشە هەڵەبجە ئەکرێت ببێت ببێتە ناوەندێکی نێودەوڵەتی بۆ پاراگلایدەر چونکە ئەو سایتانەش خاوەندارێتی هەیە سەرجەم سایتەکانی پارێزگای هەڵەبجە خاوەندارێتی ئەگەڕێتەوە بۆ یانی ئاسمانی هەڵەبجە. وەکو بەشی یەکەمی پرسیارەکەت ببێ بە ناوەندێکی فڕین ئەوەی کەوتۆتە سەر ئەتوانن جوودی چەند لایەن هەم بەرپرسانیان هەم ئەو کەسانی کە لەوە لەم وەرزشا هەن کە بتوان بە چاوێکی ڕۆشنبیرترەوە سەری هەڵەبجە بکەن و خۆیان بێن هەقات ببین و شوێنێک نییە نەک لە کوردستان یانی لە ئێراق لە ئێران لەم وڵاتانی چواردەر بەقەدەر هەڵەبجە. سروشتەکەی گونجاو بێ بۆ ئەم بابەتە هەقە خۆیان بێن ئیشی بۆ بکەن وەکو هەڵەبجەش خۆ شارێکی غەدر لێکراوە ئەمەی بۆ بکەن پرسیاری بەشی دووەمی وەکو سایدەکان بەڵێ دەبان یانی ئاسمانی هەڵەبجە کە یەکەم یانەیە کە لە هەڵەبجە یانەیەکی فەڕمی مۆڵەت پێدراوی وەزارەتی ڕۆشنبیری لاوانە ئەو سایدانە ئەو شوێنانە تا کەشفی کردوون پێویستی بە قوربانی هەبووە چاکی کردوون ئامادەکردن بەڵێ ئیسا سەرپەرشی فڕینەکانی هەموو سایدەکانی هەڵەبجەکە. زۆر باشە هیچ یاریەک و هیچ وەرزشێک بەبێ ئاستەنگ نابێت گەورەترین ئەو ئاستەنگانی کە دێنە بەردەم یاخود هاتوونەتە بەردەم یانەی ئاسمانی هەڵەبجە وەک یانەیەکی ئاسمانی لە کوردستان و بەتایبەت لە پارێزگای هەڵەبجە چین؟ خۆی مەسەلەی داهات و بودجە گەورەترین ئاستەنگە ئێستا لە ڕووی هەموو یانەکانەوە نەک تەنها ئێمە بودجە کاریگەریی زۆر لەسەر دەبێ بە تایبەتی لە هەڵەبجە تۆزێک ئاستی داهاتی تاک نزمەوە بوونی کۆمپانیا و شەریکات بوونی نییە وەکو شارە گەورەکان نییە سەدان کۆمپانیای تیاابێ کە تۆ بتوانانی سپۆنسەریان بکە یا شتێک بی شارێکی بچووکە و لە تاو بچووکی خۆشی بەڵام بیرۆکەی جوانی تیایە بەو بیرۆکانەی کە هەمان بووە فیستیڤاڵ بتوڵات توانیومانە تا ئێستا خۆمان بگرن و بهێنین و ئیشەڵاش بتوانین شتی باشتریش بکەین. لەشتان ساغ بێت ئەم وەرزشە هیچ تەمەنێک دیاریکراوە بۆ ئەوەی کەسێک کە خەون و خولیای هەیە ببێت یاریزانی پاراگلایدەر ینی تەمەنەکە دیاریکراوە یاخود ئەبێت کێشەی نیە لە هەر تەمەنێک بێت؟ مەسەلەی تەمەن بۆ ئەگەر بتەوێ خول بکەیتەوە شوێنە فەڕمیەکانی جیان کە تەمەن دیاری ئەکرێت لە هەموو بوارەکان ئەڵێ هەژدە ساڵ بەڵام خوار هەژدە ساڵ و شان ساڵ و چواردە ساڵ حتا هەیە دە ساڵیش هەیە ئەیفڕێ سەرەتا فێرەکەی بەڵام ئێمە گە خول بکەینەوە لە شان ساڵ کە وەرەگیرێت ئەوەی کە خوار هەژدە ساڵەکە بینی ئەو دوو ساڵە بێ ڕزامەندی کەسێکی دایک یا باوکێک کەسێکی نزیکی بێت سەرو هەژدە ساڵ وەرەگرین و مەسەلەی تەمەنی بۆ گەورەی تا کێشەشی نییە تا 50 ساڵیش تەمەنی بێ. زۆر باشە تەبعەن ئەوەش کە بێ هیچ کێشەیەکی تەندروستی و ئەو جۆرە بابەتانەی نەبێت. ناڵێن تەنها هیچ کێشەیەکی تەندروستی نا بڵێن ئەتوانین بڵێ کەسێک کە کێشەیەکی دڵی لەگەڵا نەبێ یان زەخت یان شەکرەیەکی بە جۆرێک خراپ نەبێ ئەنا خەڵک هەیە لەوانەیە قاچێک یا دوو قاچیشی نەبێ و ئەیفڕێت و کەمەندامیش بێ لۆ ئەینەوە ئەشفڕێت و زۆر ئاساییە نا کێ ئەو کێشە تەندروستیان نا کێشەی تەندروستی ئەوانەی کە سەر و بورانەوە ئەم شتانەیان لەگەڵا بێت تۆزێ باش نییە بۆ زۆر یاری. باشە کاک سەیوان ئەڵێن ئەم وەرزشە وەرزشی دەوڵەمەنەکانە بۆچی یعنی ئەم قسەیە هەیە ئایا ئەم وەرزشە تێچوویەکی زۆری هەیە؟ ئەزانی چی ناتوانین سا باسی مێژوو بە زۆری نەبکەین خەونی ئینسان هەر فڕین بووە کە دوای ئەوە کە فڕۆکە دروست کرا بەڵێ. ئەتوانین بڵێین کۆمەڵێ ئاست کەسانی ئاسمانەوەندی تر کە حەزیان دەکرد بە فڕن کە فڕۆکەی سەرەتایی دروستکرا نەیان بە دەوڵەمەنەکانیشەوە نەیانتوانی شەخسییان هەبێ ئەگەڕان بە دوای شتێکا کە بەفڕن بی پەڕەگلایدەر دروست بوو پەڕەگلایدەر بۆ کۆمەڵێ جیل بوو کە سەرتا کەس نەیتوانی فڕۆکە بگرێ و دەوڵەمەنانە بەکاریان هێنا ئێستا کە مۆزوعەکی دەوڵەمەند خۆی فڕۆکەی شەخسی هەیە جیلی مامناوەندی دەوڵەمەند ئەمانە بۆ خۆشی ژیانی خۆی بەکارهێنی بەڕاستی لەبەر ئەوەی وردبینیەکی زۆر لەم پەڕگەڕێدرانەکرێ بۆ دروستکردن تێچووی بەرزە کە تێچووشی بەرزە بۆیە ئێمە ئەڵێن وەرزشی دەوڵەمەنەکان. زۆر باشە ئەو کێشانەی کە ئەکرێت ڕوبەڕوو یاریزان ببێتەوە لە کاتی فڕین با بڵێین ئەو کاتێک کە لە ئاسمانە و لە کاتی فڕینایە کێشەکان چین ئەکرێت چ کێشێک ڕوبەڕوو یاریزانەکە ببێتەوە ڕەنگە گۆڕانی کەشوهەوا لە ساتێکا بێت یاخود خۆت لە کاتی فڕین ڕوبەڕووی کۆمەڵێک کێشە بوویتەوە. زانین چۆنە مەسەلەی ئاسمان حەسەب کاتەکەی کە ئەفڕی فەرقەکە تۆ ئێوارەیەک یا بەیانێکی خۆش بە جێکی خۆشە ئەفڕی پێشتر کەش و هەوات گرتووە حەزەکەی دەست لە پەڕەگلای دەبەر دەخۆی بە ئارامی نشیرەوە ئەفڕی کەش و هەواش بە یەک دەقە تێک ناچوە باش ببێ بەلایەنی کەمەوە کە تۆ هەورێک لە دوورەوە بینی ئەو دەقەی ئەفڕی پێشبینیەکەی بەلایەنی کەمەوە تا نیو ساعت ساعتێ تر چی ڕوەدا مەگەر حاڵەتی تەواو ڕەشەبا بێ و تۆ بفڕی بەڵام کات ئێستا ئێمە لە هاوین جۆرە فڕینمان هەیە پێی ئەڵێن مەودا بڕین هەمان بۆ یاریزان بڵێن لە سلێمانیەوە فڕیەوە بۆ هەڵەبجە ئەمە بە گەرمای زەوی ئەفڕێت ئەم گەرمای زەوی بەرەو ئاسمانیش ئەمە نە بە قوتە فڕۆکە ئەجوڵێنێ نەک پەڕاشوتێک هەندێک جار لەو فڕینانە ئەو یاریزانە ئاست بەرزەکان ئەڵێم بە مادەلی جارێ پەڕشتەکە بە ئاسمانەوە لوو لەبێ ئەمانە بێت تۆ مادەل چاکێکەی تۆ بۆ ئەم حاڵەتانش تۆ ئەبێ خولێکی سەلامەت ئەبینی لە ئاسمانە ئەم حاڵەتانە بەسەر خۆتا هێنی و چاکیانەکەیتەوە و بەو مەرحەلانە تێپەڕی بەڵام وەکو ئەوەی کە ڕوون بێتەوە نا ئەو کەسانە کە سەرەتا فێرەبن بە پەڕگلایدەری ئاستی ئەی لە کەشوهەوایەکی ئارامە هیچ شتێک. لەگەری ڕوودانی نییە. زۆر باشە یانە ئاسمانی هەڵەبجە خاوەنی چەندین بتوڵە و پێشبڕکێ و خاوەنی بتوڵێکی گەوری نێودەوڵەتیە پلان و پرۆژەتان هەیە لە داهاتوو کە بتوڵێکی بەم شێوازە بکەنەوە جارێکی تر؟ یانەی ئاسمانی هەڵەبجە لە دروستبوونیوە ساڵ هەموو ساڵ update بووە بە فیستیڤاڵ دەستی پێکرد فیستیڤاڵی دووەم دوایەکە بە بتوڵە دوایەکە هات لە ڕۆژ غەربی ئاسیا بۆ یەکەم جار پاڵەوانتیەکی ڕێکخست کە بە فکری کەسانە هات نێودەوڵەتی کە فیدراسیۆنی جیهان دانی پیانە لە دوای ئەوە وەرزشوانانی وڵاتانی چواردەور و ئێراق و ئێران بەشداریان کرد ئەوانیش دیسانەوە ڕێگەیان بۆ خۆش بوو بتوانن بڕۆنە بتوڵاتی ترەوە و لە چاوکردن لە یانەی ئاسمانی هەڵەبجە چەند بتوڵاتێکش لە چەند وڵاتێکی دراوسێمانە ئەنجام درا و هەمان یاریزانان کە هاتن ڕێگ ئێمە ڕێگە پێدانمان بۆ کرد دوایەکە چوونە پاڵەوانتیە نێودەوڵەتەکانەوە پلە یەکەمی جیهانیان بەدەستهێنا ئەمە شتێکی زۆر گەورە بوو عێراق لە وەکو وڵات 120 وڵاتی جیهان بوو لە paragliding ا بۆ ranking ەکە وەریگرە و پاڵەوانتی کراتە پلەی 64ەم ئەو کاتە هەم عێراقی ناوە پێشەوە هەڵەبجە بیرۆکەمان هەبووە دایمە شتی گەورەتر بکەین بەڵام بەڕاستی هەیشمان ئێستا لە بەردەستمانایە ئەم بیرۆکانە بۆ جێبەجێکردن پێویستی بە یەک داهاتە دوو ڕێگە پێدان و ئاسانکاریە بەڕاستی بەداخەوە من ئەم قسەیەکم لەوانەیە بۆیانەکەشم بەرپرسانی ئەم وەرزشە ئەم وەرزشە بەتایبەت نەک تەنها بەڕێوەبەرایەتی وەرزشومانە ناڵم ئەم وەرزشە لە ئاستی ئەم وەرزشاتی حەز ناکەن هاوکارمان نین بەڕاستی هاوکارمان نین هیوادارین هاوکاریان بوونایە بۆمان جێ بێڵانە ئێمە بمانتوانایە چەند پاڵەوانێتێکی تر ڕێک بخەین. لە دڵسۆزی ئێوە و یاریزانەکان یانەی ئاسمانی هەڵەبجە دڵنیام و هیوادارم کە بەرپرسان و کەسانی پەیوەندیدارن بەم بابەتەوە زیاتر گرنگی بە یانەی ئاسمانی هەڵەبجە و فڕین بن لە پارێزگای هەڵەبجە چونکە چۆن ئێستا بینی ناوچە گەشتیاریەکانمان بوون بە trend لە ڕێگەی چاوی کامێراکان و کاری ڕاگەیاندن و فۆتۆگرافەرەکانمانەوە بە هەمان شێوەش ئەتوانین لە وەرزەکانی ترا کە بەڕاستی وەرزی سەیران و ئەوە نامێنێت لە هەڵەبجە بە فڕین ئەتوانین دووبارە گەشتیار و خەڵک بێنینەوە ناو هەڵەبجە. خۆی ئەزانی ئێستا ئەم ناوچەیە لە هەڵەبجە بووە بە trend ئەگەر جوان بزانن ئێمە پێشەوەی ببێ بە trend هاوڵاتیانی خواروی عێراق بیانویەک نەبوو یا هەولێر یا بێنە باڵان بەسەن کەس باڵان بووی نەناسی هۆکارێکە ئی هێنان بڵین شاخی باڵان بۆ بێن بەفرن چەند پاڵەوان کرا چەند فیستیڤاڵێک کرا ئاهاتن تەسویریان ئەویانە کرد لە گروپەکان بڵاویانە کردەوە بەلایەنی ئێمەوە هیچ نەبێ ئێمە ئامارێکی ناتوانم دەقی گەشتیاری بدەم ساڵانە بەلایەنی کەمەوە 500 کەس بە کۆی گشتی هەموویان یانی چەند جار دووبارە هاتنەوەی ئافرین ئەمانە هەمووی ڤیدیۆ بڵاوەکات ئەمە تەئسیری هەیە و ئێمە ئەگە بۆمان ناتوانین ئێستا بڕێن بڕیارێکی قاتعانە بین وعدی درۆی نەبین هاوکارمان بین ئینشاءاللە بتوانین لەوێ بکەین پڕۆژەیەکی باش هەم گەشتیاری بێ هەم بۆ ئێمە سوودی هەبێ هەم وەرزشی بێ لە باڵان بوو. ئینشاڵڵا بە کارەکانی بەڕێزت. یاریزانەکانی یانەی ئاسمانی هەڵەبجە بەشداری بتوڵە نێودەوڵەتیەکانی دەرەوەیان کردو چونکە ئاگاداری هەندێک بابەتم کە یاریزانەکان ینی ناچارن لەسەر گیرفانی خۆیان بەشداری ئەم بتوڵانە بکەن ئەمەش جارێکی ترە گەڕێتەوە بۆی کە کۆمپانیایەک یاخود کەسێک لایەنێکی پەیوەندیدار ئەو ئەوە ناگرێتە ئەستۆ کە یاریزانەکان بەشداری بتوڵەکانی دەرەوە بکەن. باوەڕم هەبێ کیژان خان خۆش و لە بواری وەرزشەکای من بە سەراحەت بڵێم نەک من باسی وەرزشی خۆمان نەکەم خەڵکی هەڵەبجە زۆر هینترە یعنی بە زمانێکی عشایری بڵێم بڵێم گوناحترە جوگرافیاکەی زۆر خراپ هەڵکەوتووە شوێنەکەی داخراوە هاوکاری وەرزشوانە نین بەڕاستی بەڕاستی لێرە ئاستی داهاتی تاک ئاستی وەرزشوانان سفرە گەشتن بە خەونەکانیان سفرە بێ یعنی یاریزانێک کە لە هەڵەبجە لە هەر بوارێکا بێوێت ئیشێ بکات بەڕاستی کەسێک نییە دەستگیرۆدەی بکات کۆمپانیایە شوێنێ کەسێک لایەنێک بە کۆی گشتی بوونین ئێمە نابێ هەمیشەش چاوەڕێ ئەوە بڵێن حیزبێک یا کەسێکی دەوڵەمەند کاکە یاریزان خۆی دێت بەو جوهدەی کە خۆیەتی ئەڕوا لە کۆمپانیایەک سپۆنسەر وەرەگرێت بەم شێوەیە بەڵام لە هەڵەبجە بوونی نییە ئەم کۆمپانیانە هەموو سەرچاوەکان لە شارە گەورەکانن. کێشەی بۆ هەموو سێکتەرەکانی پارێزگای هەڵەبجە بەڕاستی نەبوونی کۆمپانیا و نەبوونی داهات لە پارێزگای هەڵەبجە بۆ هەموو بوارەکان دروست ڕێگە کردووە. هەیە ئاسانە ئەتوانێت بڵێن لە ڕێگەی ئیدارەوە با کە خۆ کاکە ئێمە کۆمەڵێک کۆمپانیامان هەیە بڵێن ئەم ئیتیساڵاتەکەن کاکە خۆ بەشداربوویان هەیە لە هەڵەبجە بە هەردوو و سێ کۆمپانیاکەی ئەوەنە داهات و زەڕیبە ئەدرێ بە وەرزشی شارەکانی تر گەورەکان کاکە پێشنیاریان پێ بکەن هەندێک داهات و زەڕیبەش بدەن بە شارەکەی مە بۆ وەرزشوانەکان. بۆ سپۆنسەری ئەو فڵان یانەکان ئەکەن لە فڵان شوێن با هەڵەبجەیەکیش بکەن بە پشتگیری ئەوان خۆ ئێمە لە بەشی خۆراک و ئەمانە کۆمپانیایە کە بینی یەک پرۆژەی گەورەیەکە لە شارێکی گەورەی ئایا سلێمانی بیا هەولێر بێ وەکو زەڕیبەیەک لەبەرەوەی بێ خۆم خۆراکە لە هەڵەبجەش کڕیاری هەیە بگومان ئەبێ لایەنێک هەبێ کە زەخت بکات لەسەر ئەم بادانە کە تێ دەبێ و پشتگیری بکە کە هیچ نەبێ یاریزانانش کاکە پشتگیری بکرێن کە کتابیان بەرزەکرێتەوە وڵام بدرێتەوە بەڕاستی ئێمە ئێستاشی ڵێمەوە کتابی هەڵەبجە لە سلێمانی و لە هەولێر ناخوات بۆ کۆمپانیاکە ڕێزی لێ ناگیرێت کەواتە ئەمە سەرەتا یانەی ئاسمانی هەڵەبجە و دواتریش لایەنی پەیوەندیدا پێویستە کار لەسەر ئەم بابەتە بکات چونکە دواجار هەموو شتێک لەژێر ناوی هەڵەبجەیە و لەژێر ناوی پارێزگا پارێزگای هەڵەبجە و بۆ خزمەتی هەڵەبجەیە. من دڵنیا بەڵێ ئەبێ ئەو بێ چونکە بە ناوی هەڵەبجەوە ئێستا لەم قەناعەتام بڕۆیتە هەر شارێکی گەورەوە لە هەر کۆمپانیاک داوایەکی هەرچێک بکەی کەوتوو هەڵەبجەی بنێ و نزیک نابنەوە. چونکە پێیان وایە feedback ی نییە یانی ئەم بابەتە کە ئەوان سپۆنسەری بتوڵاتێ بکەن سپۆنسەری یاریزانێ بکەن کە بڕواتە دەرەوە. نا نا ئەسن سپۆنسەری ئەوە یاریزانەوە هیچ بۆ دەرەوەمانە تا ئێستا هەر بتوڵات ئێمە چەندین بتوڵات بەشداریان کردووە من لەسەر ئەرکی خۆی بووە نەک ئەوەش کە بڵێن هەر ئەو پەڕگلای دەروشتانە زۆر جار زۆربەی یانەکان ئەکرێ لە جیهانە بە لۆگۆیەک یا بە ڕکلامێک چی خواردەمەنیکی گازی بێ یا کۆمپانیا شەریکێک بێ لێ نووسن و خەڵک سپۆنسەرەکە بەڵام تا ئێستاش هەڵەبجە نەیتوانیوە نەک چەند پەڕەگلای یەک پەڕەگلای دەرش بە یەک لۆگۆ یەک کۆمپانیا و شەریکە بەدەست بێنێ و نە ئامادە نەبووە یەک شەریکە بەگرە کردویانە ناڵێم بۆ شارەکانی تر بۆ زۆر یانی تر کراوە بەڵام کە وتت هەڵەبجەی نا بەڵام بەداخەوانی لە ڕووی ئەم وەرزشە بە تایبەتی پارێزگا گوێ خراوە من لەو قەناعەتم لە زۆر بواری وەرزشی زۆر بوارەکانی تر بەڵام مەبەستم ئێستا مەبەست یانی ئاسمانی هەڵەبجاکەین و باسی ئەم وەرزشاکەین بە تایبەت زۆر باشە کاک سەیوان پلان و پرۆژەی یانەی ئاسمانی هەڵەبجە بۆ داهاتوو چیە؟ هیچ پلان و پرۆژەیەکتان داناوە کە لە داهاتووتانەوە جێبەجێ بکەن؟ وەڵاهی پلان و پرۆژە هەیە تەبعەن بەڵام ئێستا تۆزێک کێشەی ئەم شەڕی ئەمریکا و ئێرانە هەیە زۆربەی چالاکیە فەڕمیەکانی ڕاگرتووە نەک تەنها ئێمە وەرزشیەکانیش کۆبوونەوە ئەمانە ئەگەر هاتوو دۆخەکە ئینشاڵا باش بوو پلانمان هەیە هەم بۆ بتوڵات هەم بۆ خولێک خولێک لە هەڵەبجە بکەینەوە کۆمەڵی فێرخوازی تر بێنین و هەم بتوڵێکی نێودەوڵەتی گەورە بکەین ئەگەر وەزعەکە باش بێت ئینشاڵڵا ئینشاڵڵا لەشتان ساغ بێت کاک سێوان ماندووم کردیت پێمان خۆش بوو لە بەرنامەی ڕێگایە ڕێگای بەڕێزت وەک یاریزانی پاراگلایدەر و ڕێگای یانی ئاسمانی هەڵەبجەش ببینین کێشە مشاکلەکانی وەرزش و هەموو سێکتەرەکانی تر لە پارێزگای هەڵەبجە هەتا باسی کەین ینی دوایی نایەت بە هیوای چاک بوون لەسەر دەستی بەڕێزت و کۆمەڵی کەسانی دڵسۆز بەخێر بۆی بۆ بەرنامەی ڕێگامان دەستان خۆش بێ ماندوو نەبن ناسێتان کێشە سەلامەت بی سپاس دەکەم. بەرنامەی ڕێگام پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە لەگەڵ میوانێکی ئەزیز دێمەوە خزمەتان خواتان لەگەڵ بێت.